بە بڕیاری وەزارەتی پەروەردە و لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا بڕیارە چواردەی ئەم مانگە دەرگای قوتابخانەکان لە سەرتاسەری هەرێمی کوردستان بکرێنەوە. بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی دەڵێت فەرمانی وەزاری دەرچووە بۆ کردنەوەی دەرگای قوتابخانەکان پێش وعدەی خۆی. دەوام ئەمساڵ ئاسایی دەبێت و وەکو ساڵی ڕابردو نییە کە بەتەناوب بووە. بەڵێ دوێنێ فەرمانی وزاری دەرچ و چواردەی نۆ دەسەکەین بەدەوام و هەموو پۆلەکانیش بەیەکەواتە بەتەناوبنا. بەڵام عادەتەن لەبەروی ڤایرۆسەکە بۆتە هۆی ئەوەی کە دەوام ببێتە تەناوبیان ڕایگرین. گرنگی ئێمە ڕێنمایەکان جێبەجێکەین. دووش هەچ گۆڕانکاریێک بێ بە لیژنەی باڵای کۆرۆنا بڕیار بدەن. ئایا دەوام بکەینەوە بە تەواناوبیان بەدائمی بین. لەبەر هەتا ئێستا ئەوەی هەیە وەکو حکوومەت وەکو وەزارەتی پەروەردە دەمامک و مەوادی پاکشکەرۆمان دابین کردووە، مەسلەی نەوتە دابین مان کردووە و ئاخریکین ڕوودەدا ڕێنمایی فرۆشگاکانیش دەرەکەین و ئامادەسازیمان کردووە. کتێبیش لە 100% طبع کراوە، زۆر بەشی تەوزیع کراوە سەر تربیەکانە. هەرچەندە ساڵی ڕابردوو بە پاسای بڵاوبوونەوەی کۆرۆنا زیاتر لە دوو جار دەرگای قوتابخانەکان داخران و بووە هۆی دواکەوتنی وانەکانی خوێندن، بەڵام پەروەردەی سلێمانی دەڵێت ئەمساڵ هەڵەی ڕابردوو دووبارە ناکەنەوە چونکە بۆیان دەرکەوتووە قوتابخانەکان هۆکار نەبوون بۆ بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا. لە هەمان کاتدا قوتابیان پابەندی تەواویان هەیە بۆ ڕێنماییەکان و لە تاقیکردنەوەکانی ئەم ساڵیش هیچ حاڵەتێکی توشبوون بە پەتای کۆرۆنا تۆمار نەکراوە. واقعەکەت پێ بڵێم، کردنەوەی دەوامی قوتابخانەکان نەبووە هۆی زیادبوونی کۆرۆنا. سەریح من لەگەڵ تا ئێستا بۆ نمونە ئێمە ئیمتیحانی وزاریمان هەبوو بۆ لەسەر ئاستی پارێزگای سلێمانی 34,000 تەلەبەمان هەبوو، 5,400 مامۆستا و سەرپەرشتیاری بەڕێز ئەم پرۆسەی بردوو بەڕێوە. حاڵەتێکی کۆرۆنامان نەبووە. لەبەرەوە ئەگەر ئێمە ڕێنمایە تەندروستیەکان جێبەجێکەین و خۆشمان هەموو ڕۆژێکی ئیمتیحان دەمامکمان تەوزێ کردووە مەوادی پاکشتن. بە سراحەت وابوو، یعنی من خۆم جارانی پێشووش لەوانەیە لەو ئەخیرەوە لەگەڵ ئەوە بم زوو دەستکەینەوە بەدەوام، چونکە کات بڕوا لە پرۆسی پەروەردە ناگەڕێتەوە و پێم وایە ساڵی پار ئەو بەرنامەی کە دانرا زۆر جار لەوانەیە لیژنەی باڵای کۆرۆنا و یان سێکتەرەکان هەمووی داخرا، ئەم ساڵ لەوانەیە ئێمە وەکو پەروەردە ئەگەر سێکتەری کەش پێویستکە پەروەردە هەوڵ بین بەردەوامێ، بەڵام بە مەرجی ڕێنمایەکان جێبەجێکەین. بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی دەڵێت ئامادەکاری تەواویان کردووە بۆ کردنەوەی دەوامی قوتابخانەکان و ئەمساڵ دەیانەوێت قەرەبوی وانە فەوتاوەکانی ساڵی ڕابردوش بکەنەوە و بە چڕی وانەکان لە کاتی خۆیدا بخوێندرێت، چونکە ساڵی ڕابردوو بەهۆی کۆرۆنا و داخستنی دەرگای قوتابخانەکان قوتابیان زیانی زۆریان لە دواکەوتنی وانەکان پێگەیشت. تەنها گرفتیش کە مابێت نەبوونی قوتابخانەی پێویستە، چونکە لە سنووری سلێمانی 27 قوتابخانە هەیە کە تەواو نەکراوە و قوتابیان لە قوتابخانەکان جێگەیان نابێتەوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.